ئیسرائیل هەروە عەرزمکردن مانەوەی خۆی لەوا بینێ کە چەندێ بتوانێت ئەم شەڕە گستەرش بە لە ڕابتە لەگەڵ ئێرانە بە تۆری مشەخەص میزانی جددیبوونەکەی فعلەن هالەحەنی موشک خستنە ئەو تهدیداتە وا کردوویەسی و ئیسەیش خەریکە ئیدامەی ئەدا بە موشک خستن و بە ترۆرکردن و بۆ حساباتە ئەگەر بێتە سەر شەڕێکی تەواو عەیار ئەوە وا خۆی ئێژێت ئەیکەم بە غەزەوە بۆی ناکرێ خۆی بۆی ناکرێ چونکە ئەوڵەن هاوسێی نییە دوورە سانیان ئێرانیش تهدیدی کردووە بە ڕۆشنی وتویەسی بە ئیمریکای وتووە بە حکوومەتهای چونکە ئیسرائیل مەگەر بە پشتیوانی ئیمریکا و ناتۆ و غەرب و ئەم وڵاتانە بتوانێت حملەکە بە ئێران وتویەتی ئەگەر بێت و ئیسرائیل دەستبا بە هەمچین کارێک و ئێوە ئەوە پشتیوانی دەکەن من حتمما منتەقە ئەەکەم بە ئاگەر ئەی سووتێنم خوێن و ئاگەر بە یەک ئاوێتەکەم